وتەکەی ئاغەمێ سێ بووز پانە. بوخشە تخوا سەروە نازخانم کامتان؟ منە. بوخشە ئاغەت کاری ئاپێتێژی کار زەماوەنمان بوواتە. خۆش بێ یاخوا دەستان خۆش بێ بێتە بینێتە ژێر قاڵیەکەی ساچمەوە. ئەمانە زوو هەڵناسم بڕینەوە بشکەم گەنە شەوکەڕەکەیشەوە. ئەی چن قای چاکە کورە تۆ بڕۆ ئێوارە بەدزیکەوە بڕۆ. وەڵا با نزانن. ئێژم وەڵا خۆشم نییە بێژم پێت. نا خۆشەکەم بژێ. لیباس وانیە دەستی بێتە دەستمەوە؟ چت گەرەکە لیباس چت گەرەکە؟ دەستی لیباس کوردی تر خۆت دەزانی خۆ. شتێکم گەرەکە مەردم نەیدیوێ هیچ کە نەیدیوێ. هەسم وەڵا گەرەکتە؟ ئەرێ وەڵا گەرەک. مرۆ نەمێنێ هەی. دڵی جگەرمانی هاوردە چاکە. چەپەڵ. دایکم سەوقاتە شیرینە تو ئاوە خەنە دەرەوە. ئێژم تەڵاش دەچێت تەڵاش نییە؟ هەسم فرەم هەست گەرەک و بی ئێوارە یەک سەر بێ بۆ ماڵمان هەرچێک و گەرەک پێیان پێ دیوە با ئاوڕومەند بڕی بۆ زەماوەند با مردم تواشات نەکەن تەخت تۆ بێ دەربێنن. وەوەیلا وەوەیلا ئەوە وەڤیەکەی ئەختەسخانم کامە بوو؟ چوو یارو زەریفەکە بودیت ژنێک زەریفە فرێش دەوڵەمەنە ژن والله فرە دەوڵەمەنە. فرە تعریفیم ژنەفتووە هەر بە بۆنی ئەویشەوە هاتم بۆم فاتاخوانی وکرد ناچوم بێت و ناخۆچکەی کفتە شۆروام یاگەبانە چوم سەڵدی بسێنم. ئیتر سایە قیژە قیژەمان مەژنە وتم دا بزانم چ خەوەرە. وەڤیەکەی ئەختەسخان نیشانێرە وتم با ئەو ڕۆژەوە نە تعریفیان کرد و نە قسەیان کرد. خاس وگە منش لە سەحۆ سێ چوار دەفعە هاتکم دەفعەی چوم پیازداخەکەم دروست کرد و هاتمەوە دوارە چوم شیرم دا بۆ مناڵۆ خەفاندم و هاتمەوە ئیسە باش سێوم ماتک مەسە. خاسەوە کرد خاسەوە. وتم زانم چەند چاکە. چشتم پای تەک خۆتا بردەوە لێ ڕاست. من لەو کار گەلاکەم جا. جا قسەت بۆ کەم چوین بۆ زەماوەنێ خاس ژنێ هات و هەر ئەو نە تەڵا بە خۆیەوە بوو ئەم ژنە. نازانم پشوەکەی؟ ئەرێ وەک شتێ هەر ئەو نە تەڵا و شتە بە خۆیەوە بوو هەر مردم گشتی چاوی ئاوا ماو تۆشە و ژنیان ناکرد نازانی چە بوو چەنی دەوڵەمەند وا دایکێ پێی دڵنیام داخان خۆیەوە گیریانە قسە هەفتە بیجارەکەت بۆ بکەم جا ئیمساڵ دروست واتم بێژم پێت ئەو ڕۆژە من چوم چکە بیباریشم سەن چکە بیبار ترشم دروست کردگە گیانۆ ڕۆڵەگەرتە گیانۆ ڕۆڵەگەرتە هەر وەختێ چێشتێ شتێک و نیابان بنێرە تا کوڕەکە بنێرە تا بنێرم بۆت. دەستەکانەوە خۆش بێ یاخوا خۆشم دروستم کردگە ئاو دەبێک ئەوەی 12 کیلۆی پیاز ترشۆ کردە ئیمساڵ؟ نا هەر بیبارم تێ کردگە و خەیار و کەلەرم و ئەمان وەک ئێ هەفتە بیجاڵەکە هەر وەختێ من بەش بیبار توە نێرم چیش ڕێزێ ڕێزێ هەفتە ئەی بان بیجاڵ بنێرە بۆ من. چاوەکانم بان چاوەکانم هەوڵۆ داگا. حەتمەن تەبوو تاڵەوێ گیانە تەڵاکە ڕەشی گیان لەگە دارە. هاو جێدە بزان مۆنیشە عەزیزنەوە. وەرەوە گشتی بۆ ئرس و میراسەکەیەوە بەدبەختە و نەعزیز و بەلایەنەوە ئاوایە بۆ بکەن. وردە وردەوە منم زانی نابینی ئاخ لەو ژێرە بژەوە چۆنەوە دەستمەوە کاغەزی تەبرد. کورە ئەمانە ئەمانە. ئەی شوەکەم ئەی شوەکەم ئەی شوەکەم. دایکە شوورەیە پیاگان وێزان شێوان و یەڵا با کەفەنەکە وشکەوە بێ. دەمرا خوا برایتان نووسی ئینشەڵا ئینشەڵا من بتاین لە شای واجبرانیگەینەوە ئینشەڵا بالاخرە خواستە بوو بوری خەمەکەتان بە. دایکە دایکە گیان ئەوە بە ئیجازە من پیاگان هەم بوو سەر زیارەت تویش کە بە بەرز نەگان بڕین. داخۆم سفرۆشتیان ڕەنگین بێ؟ ئەرێ کورە مەگەر نەتیام گشتە مێمانانی بۆ چ هاتکن؟ ئەو دانەتە دیلا دەستمە دانیشتن و کەنوکی دانیا؟ خۆیانە شانەوە لە ژێرەوە چاشێ وایسە لە دڵیشەوە حەزەکەن ها؟ ئەرێ کورە حەزەکەنەوە بێچارە ئەوە مردبە. گەرەکی بوو نەخۆی شتە کرد بەشکەم بێژم خوا فڵانەکە ئەرێ. فرە ناڕەحەت بوو بەشکەم بۆ ئەجا. نەهارێ داینن. ئەوە من وردە نەزانم چیان ئەیان کردگە ماڵەوە ناسم. بەسە زوانە. وەرە نەدیدن ماڵ نەدید دشمەنەکەیانە. نەدیدن ور چیان کردگە هەر زانی دەسماڵ کاغذی دەراوە بەشکەم بێژن فڵانی فرە گیا و چەنە دەسماڵ کاغذی بەشۆنیا جێ ماگا. خانم هاتی تۆ؟ ئێوە چاگەن لێرە؟ چۆن هاتکیتە تۆ تۆ؟ من هاتمە شوون باوکم ئەژم هاتمە شوون قاپەکەی باوک. خانم ئەی دایک و کوا ڕۆڵە یا گیانی خوا ماتڵ خەتا دایکتین خۆش بێتەوە سەر سڵامەتی گەن چایکمان پێ بکە فێر. خانەتانەوە دیارە خوێن لە چاودانەواری دایک ما سەر زیارەتەوە مەردماتێنە ملمانە خانم جارێ ناینەوە. ماشین نۆ ئێمەش بن. ئەرێ وەڵا ماشین نۆ ماشین فرە خانم. جێگە نەما ئێمەش تواوی باتە. خاسە. خجاڵەتتان بووین ئەرێ حەساوی. ئەرێ بەشخوا وتم ئێمە منی بوچی زافەمان گروو فەقەت بوو چەنی شێوەی هاوسا و ماڵ دەراوسا. خانم بەسی گەن تواوی گەن ئاخر خۆمەجە بەردریانیە و دانیشن بوو وتی وتی و ناو ئەم و ئەوەوەن. بەڵێ. ئاخر گوناحە و ئەمە مەجلس فاداخوانیە لەوە دوا باوکم مردیە و خاس سەدان توانەوە. ئێمە لە سحبۆ کێ گیرین؟ ئەی مێژیەوە؟ ئەی بمرم بۆتان لە دیارە. سبحۆ چوار پێنج دەفعە منم ڕێگەمە هاتکو و چووکم بە خاتر باوکۆ. باشە خاتر خانەتان. فاداخوانی ماڵێوە ئیسا ئەوامە نەپێژی دەستان خۆش بێ وەڵا خازە لایەقتان. خانم. وەڵا خانەتانەوە. خاسیارەوە حالم هاوسایە و ئەتان ناسین جفتێ دەمپایی بریاو لە ماڵێوە هاوریانە و ئیسەش لەمانە بەرکنار دوو تاوا فەقەت پیاز ناخم بە بۆنی باوک تۆ سوزیا. ئاوە کڵ ماڵەکەمان وازمانی بێرن قسەتان توا بوو دریاگە خوڵ بکەن و بچنەوە ئا دانیشتیمە؟ دوای قسەتان توا ناوی تا دایکی تێتەوە سەر ئەرێ سڵامەتی بای چایکمان گەن کرد بە دایک جاچینەوە. و جاچینەوە. زوانگەرە. دەی قسەی چێ دەکرد؟ ئێش قسە نهارەکەیمانە کە وتمان داخۆم چ دروست کەن وەی بۆم بشتە ئاگۆشتان. مێمانە.